با هەواڵی یەکێک لە گۆرانی تایبەتەکانی یەکێک لە هونەرمەندە جەنگخۆشەکانی نێوگۆرانی موزیکی کوردی ئەویش هونەرمەند چۆمان ڕەشیدا دەست پێەکەم بێگومان لە ئێستاە نوچین بەرهەمی خۆی کەویش وتنەوەی یەکێک لە گۆرانی هەرە تایبەت و دیار و جوانەکانی مامسا عەلی مەردانە بێگومان جارێکی تر بە دەنگی خۆی بەڵام بە هەمان تێکست و بە هەمان مێلۆدی و ئاواز وتوێتەوە دیارە گۆرانیەکە لە ژێر ناونیشانی خۆشم ئەوێ و هەروەها دابەشکردنی ئەم کارە لەلایەن زۆر بەڕێز من حسێنەوە بێگومان بە ئەنجام گەێنراوە و دەرهێنانی ڤیدۆکلیپەکەش لەلایەن دەرهێنەر دەروون قەرەداخەوە کاری لەسەر کراوە پێکەوە بینەری بەشێک لە کلیپەکە بین و ئەگەڕێ مۆڵاتان فەرون چەندم خۆشە وای چەندم خۆشە